جەماعەت هەڵتان لێ بێگەشتنیەوەتی کۆتایی هێماتۆلۆژیش بدە لە ئەدڤێرس ریاکشنی بڵەد ترانسفیوژن لەگەڵ بڵەد کۆمپۆننتەکان و تێراپیوتیک ئیندیکیشنەکان. مەنزمێکی زۆر کورتە 20 سلایدە زۆر خۆش و جوان بە کورتی جنرال ئینفۆرمێشنێکی پیاویت و بەپێی پێویست مالمای تایە. تەوان ئەدڤێرس ریاکشنی بڵەد ترانسفیوژن دیڤایت دەکرێت بۆ دوو تایپ، یا ئیمیدیەتە یان دیلەیە. یەکەم جەر بە ئیمیدیت دەست پێکن کە دەخاڵە هەر دیواز ناکات تەقریبەن فیبرال باسەکات، ئەلەرجیک کە ئێرتیکاڵش بوتێت، ئەنەفەلاکتیک کە سڤیر ئەلەرجیکە، ئەکیوت هیمۆلیتیک، باکتریال کۆنتەمینیشن، ترانسفیوژن لێت ئەکیوت ئینجری، ڤۆلیوم ئۆڤەرلۆد، تەقریبەن ئەمانە باسەکات سیانەیە ئەخیر زۆر باس ناکات. ئێستا با لە یەکەم دانە دەست پێکەین لە فیبرال ریاکشن. تەوان بۆ هەر دانەیەشان وەصفیت بۆکە کۆزەکە، مانجمنتەکە، ئینڤستیگەیشن و پریڤێنشنەکە. بەم شێوازە هەمووی لە سلایدێک دووسەدا بابەتەکان تەواو بێت. ئێستا گەر دیقەت بی کۆزی فیبرال ریاکشن چییە؟ فیڤەر و چیل لەرزوتا during transfusion are thought to be caused by خاڵی یەک، by خاڵی دوو، by خاڵی سێ. ئادەی پێتەڵێ خاڵەکانم بۆ بژمێنەکە بێتە هۆی فیبرال ریاکشن لە کاتی ترانسفیوژنە. یا تا ڕسپیەنت ئەنتیبۆدیەکەیە کە ڕێکەکات لەگەڵ ئەنتیجینی وایت بڵەد سێڵی دۆنەرەکە کەوا ئەزانرێکم ئەم ینی ئەنتیجینە HLA بێت واکە لە ئەوەی کە هەنێک سایتۆکاین دەربدرێت و بۆنە ئینتەرلوکین یاک ئینتەرلوکین 6 تومەر نیکرۆس فاکتۆر ئەلفا. ئەمە خاڵیەک. یانەوە تا وایت سێل فراگمنتێک لە بڵەد پرۆدەکتەکەیە واتە وایت بڵەد سێڵی دۆنەرەکە هاتونە ڕسپیەنتەکە و بۆ هۆی فیڤەرەکە. یان خاڵی سێ ئەکرێ بەهۆی سەدۆکانە بێت کە ناو بڵەد پرۆدەکتەکە لە کاتی ستۆرەجا هێشتا بە ئەکتیڤی ماوەتەوە. زیاتر ئەمە لە پلەیتێتە هەمان ئەم شتە باش چکە هەڵگرتنی پلەیتێت دۆزان ماوەی کەمترە گە هەڵ نەبم پلەیتێت ئەستا هەنگریخەبی فیڤەر occurs more commonly with platelet transfusion وەک لە red cell transfusion لە سادە بۆ سی لە پلەیتێتە لە سایەک بۆ دوو لە ڕێت سێڵا. ئێتە مانجمنتەکە چیە؟ تۆ ئەگەر هاتو فیڤەرێکی ئاسایی بە فیڤەرەکە سیمپتۆماتیک ئەنتیپارێتیکێک پاراستامۆڵێک شتێکی لەشازی بەرێ. ئینڤستیگەیشن ئەم خاڵە مهمە کاتێک ئەڵ تۆ ئەڵی فیبرال ریاکشن ئەمە ئەکرێ بەهۆی ئەم هۆکارانەوە شتێکی ئاسایی بێت، بەڵام ئەگەر هاتو زۆر سڤیر بێ can be the initial sign of more severe transfusion reaction. ئەکرێ فیڤەر لە بابەتی هیمۆلیتیک یان باکتریال سەبسا دووبارە باسێکینەوە کەواتە گەروان بێ should be taken seriously. بەتابەتی لە مۆزۆی باکتریال سێپسا ئەبێت تۆ مۆزوی ئەنتیبیۆتیکوانە بەکاربێنی. اینجا چێک فۆر HL ئەنتیبۆدی لەو کەسانی کە فیبرال ریاکشن تێنە دووبارە بێتەوە خێرە بۆ چۆن دووبارە بتیانە. اینجا پریڤێنشنەکە چێتەوە لێ پرۆپۆرشنێکی پیشن کە فیبرال ریاکشن هەیە سیملر ریاکشن لە سەبسیکوەنت ترانسفیوژنە دووبارە بێتیانە. ئەی چۆن پریڤنتیکەین؟ many are prevented by leukocyte filtration either bedside or pre-storage. طبعا ئەم leukocyte filtrationە لەم مەنزمە من حەزەکەم شتەکانە هاو ئەوە وێنەکان لە مێشتان دروستکەم هاگەری قەت بێ ئێمە شتێکانی بترێ مۆدیفیکیشنی بڵەد پرۆدەکت یعنی بۆ نەمە بڵەد پرۆدەکتە نییە ئەتوانین ئیڕادیتی بکەین ئەم ئیڕادیشنە لە خاڵێکە باسەکەین مۆزۆی گرافت ڤێرس هۆز دزیز ئەوە لە مۆزۆی دیلەی ریاکشنەکە تۆستر باسەکەین لە مەزەمەکە جەروازم بێنە ئەگەر دیقەت بی لیوکۆریدەکشن واتە وایت بڵەد سەڵ کەمەکەی تۆ لە دوونە بڵەتەکەیە خێر بۆ ئەوەی کە ریسکی فیبرایل نەن هیمۆلیتیک ترانسفیوژن ریاکشن کەمکەیتۆ چکە وایت بڵەد سەڵ لە دوونە بڵەتە ئەوێتە هۆی فیبرایل نەن هیمۆلیتیک ترانسفیوژن ریاکشن تاوە ئابارمەگەر تۆ لیوکۆریدەکشنی کرد ئەو ریسکە ناریت کەواتەگە دیقەت بی هەر لە شاب مۆزۆی ئەم ئینڤستیگەیشنەکەڵێ can be initial signy more severe transfusion reaction کاتێک کەڵێن فیبرال ریاکشن دوو جۆرە نەن هیمۆلیتیک لەگەڵ هیمۆلیتیک ئەو تێبینە بخۆدان ئەوە گەر بایەتێل بیزەن خراپ نییە وەرە بۆ ئەنەفلاکتیک ریاکشن anaphylactic reaction have signs of cardiovascular instability وەکو hypotension, tachycardia, loss of consciousness, cardiac arrhythmia, shock and cardiac arrest شتێکی زۆر خەتەر مۆزۆی شۆک چونکە hypoxia ینی organ failure بەهۆی کە ینی ئۆکسجین ناڕات sometimes ئەکرێ respiratory involvement وەکو dyspnea و stutter are prominent کۆزەکە چییە؟ هاڵی in some case patients with IgA deficiency ئەمە لە مۆزۆی immunityە لە مەزمی کۆتایی مۆزۆی immunodeficiencyەکان باشە ترە کوارد و نازانم inheritوانە لێکی لەوانە IgA deficiencyە کە لە پراکتیکەکە وزانم کەیسێکی IgA deficiency لەسرە ئەو کەسانی کە هەر لەدایکە بن بۆنە IgA نییە کەواتە ئەمە جسم نازانی ئەگەر بێتە ناویەوە IgA وازانە شتێکی دەرەکیە لەبری خۆی نیەتی کاتێکە کەسێک شتێکی نەبوو لە جسمیە بێتە ناو جسمیەوە وەکو ئەنتیجینێک دەرەکی تامی لەگەڵەکات کەواتە ئەو کەسانی کە IgA deficiency who have anti-IgA antibody can have these reaction
تکای ئەم تێبینم بۆ بزانە طبعا چۆنی میکانیزمەکە بۆ منە کەسێک IgA لە جسمیان نییە کە IgA ناو جسمیەوە ئەکرێ IgE بۆ ئەم IgA دروست بێ ئەگەر جای دوم هاتۆ ئەو کاتە ماسل دیگرانلیشن و یەک فەوزافرتێنێتەوە ئەشکرێ IgG لە مۆزۆکە بێت بەڵام IgE یەکە زیاتر مۆزوعە ئەو بێکە بابەتە بزانە هاکە خۆتان سەیری مەکەن خراپ نییە مۆزوعی ئەنەفلاکتیک ریاکشن هاگەر دیقەت بی ئەو کەسانەی کە IgA دیفیشنسین ڕیسکیان زیاترە و مەسەڵەن بۆ نمونە دۆنەرەکەیە IgA ئەنتیبەدی هاتنەوە ڕسپێنتەکەوە ئەم ڕسپێنتە خۆی نیەتی ئێتر چێ کات ئەنتیبەدی بۆ دروستەکە دایرێککەتت ئەگەنست IgA IgE بۆ IgA-یەکە دوایەکە جای دوم کاتە هاگەری خەبی دیگرانلیشن هیستامی نازانم ئەنجیۆدیما کاپلەریک ئێرتیکاریا ڤێزەریشن کە بێت هۆی هایپۆتێنشن نازەم لەرنجەڵ ئەدیما ستریدۆر ڕێسپێت دیسترێس وەرکەوە بریتنزیاوەکە دیزنیە برۆنکۆکۆنستریکشن وازعەکە زۆر خراپە ئەی حەل چی بکەین لێرەیە حەلەکەوەی کە ستۆپ ترانسفیوژن ئەنتیهیستامین و ستیرۆید و بە تایبەتی ئێپینفرین باشە ئەوە بینە سرابەتەکەم کاتێک دقت بی مانجمنتەکە immediately stop transfusion supportive care including airway management may be required adrenaline may be indicated it are usually given as یک لە هزار solution يعني نازم 0.01 ملغ بكيلوغرام يعني نازم subcutaneous IM or slow IV امشتنا زو گرنگیه بس تنها شتعامکان و گرنگ هم زنه اسا گردی قد بی allergic reaction ارتكاريا اما شهر الالرجي ولام بفشوازي كمتر seen in approximately the cycle of the patients and caused by foreign plasma proteins تنها كوتم تكايا كوزا كان جرينجا بيزايت on rare occasions they may be associated with laryngeal edema bronchospasm ملام rare تتر موضوعي laryngeal edema و اوانا لقل anaphylaxis اتر management كالا if symptoms are اوشتا نازم consider administering antihistaminic پیش اوی که transfusion دست بکیتو اتر if associated with other symptom cease the transfusion and proceed with the investigation اگر symptom هی لقلابو transfusion اکا بواسنو investigation قبزانا وزاكت شيا اما رسمي قدارنيا بس برحال اما ارتكار allergic reaction وربو acute hemolytic reaction كوتاك هاغري قلبي اما جرسيان روي يلا فيبرال طوابو انافلاكتيك طوابو allergic طوابو وربو acute hemolytic اما توصيق بتاما the majority of hemolytic reactions are caused by transfusion ABO incompatible blood زور اسانه group A B AB يعني O in the most hemolytic reactions are a result of human error كشكل لما امان خطأ انسان بو چکه حالو يعني دو خاله يا اوتا transfusioni properly labeled blood draw by wrong patient مثلا بونو تو لبانكي خوين قالين اما خويني شي اويو بوزيتيف و بلا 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 هي فلانكسه اما براسي كراوه يعني properly labeled blood بلام اين بنخوشگي يعني غلط اما زور خطره ابي اكثر استخو يعني بلاد بانك اگر که تو چون که تو دانشی غلط یا بنخوشگی تر دانه کی تر جدر بنخوشگی تر بغلط او خرابه اما خالكم يا اوتا كيشينيا سامبلكا بلام دراو بنخوشي غلط يعني بعكسه اكري improper identification of pre-transfusion blood sample مثلا جوان ورنا جيراوه يعني تكلاو ولا قال هينترا كادك ور جيراوه نخوشي اكس بلام دوكا يعني داتاي نخوشي واي انوستري اشتكت تكلاو بيت يا بونه بكتيريال كونتامينيشن شتي وارو ياوه يعني منا بكتيريال كونتامينيشن سوري يا تا بكودي غلط تاعو ياوه مثلا بونه جروبي خونكا اويا اي نوستراوه همو اوشتانه اتر نن ایمیون هیمولوسیش من هيا جگلم ایمیونه کوي ک انتي بودي كمان هيا و دجي انتيجين كان وصنو برام نن ایمیون اوي ک موضوعي يعني in the blood contain يعني blood container or during administration can occur بهوي physical disruption اگرن ایمین به موضوع physical disruption تيكاشت مثلا temperature change mechanical force ك نن isotonic fluid ك بتابتي hypotonic او خانكان يعني او سنو خانكو اتقيت بونمنا اما موضوعي acute hemolytic reaction خوش و آسان بو نازم بو چتن بتامه برحال خوش و آسان بو سیستم مکان chills اها فیوریتی اگه دربا بالا فیوریتی بتيه febrile hemolytic reaction اترما pain لكاتي نازم IV line back chest hypotension direct urine بهوي hemoglobinuria بولنا uncontrolled bleeding بهوي DIC شتيكي باش نيم بياقة دربيت اتر management كوي ك stop transfusion notify blood bank بخير چوكا another patient may also have been given the wrong blood أكيد in general these patients have require ICU chowdhury support and therapy include vigorous treatment of hypotension and maintenance of renal blood flow چون كريك شيء hypotension و hypoxia وانا بتهوي
يعني kidney failure. Prevention نەکەوێت کە proper identification of the patient from sample collection through to blood administration, proper labeling of samples and products is essential. بە کورتەکەی جوان وەری بگرە، جوان لیبلیکە و جوانیش بێ بە نەخۆش ڕاستەکە. هەتر prevention نەن ئیمونەکەش چۆن حەلیکەین require adherence to proper handling, storage و administration of blood products بە شێوازی بێت کە ئەو physical distortion وشتە ڕوون نەیات. ئەمە بۆ ینی هیمۆڵەتیک ومە ئەفو ئیمیون و نەن ئیمیون و هەموو شتەکە تەواو بوو. وەرە بۆ bacterial contamination. بەکتریا ئەکرێ introduce بکرێ into the pack at the time of blood collection from source of donor skin. يعني کاتێککە خوێنەکە لێ وەرەگیرێت لەسەر سکینەکە نورمال فلورەکە بچە ناو خوێنەکەوە. ئەمە یەک. یان ئەوتا خۆی هەر دۆنەرەکە لە ناو خوێنە هەر خۆی بەکتریایە، بەکتریمای هەیە. یان equipment used during blood collection or processing. کاتێک لەسەر سکینەکەیە خاڵیەک، یا ئەوتا هەر خۆی بەکتریمای هەبووە، یان سێ لە کاتی blood collectionەکە کەرەستەکان هین پاک نەبوون، ستیرایل نەبوون. کاتەمە خاڵەکانە کە بێتە هۆی bacterial contamination. ئەمانەکە چییە؟ Stop the transfusion, notify blood bank. اینجا دوای initial supportive care blood culture بگرە و دوای بەپێی blood cultureەکە يعني دەستکە بە specific antibiotic. بەس کە تۆ blood culture وەرگر بە برۆت دەست پێکە تاوەکو نەتیجەی blood cultureەکەیەوە. ئیتر prevention inspect blood products prior to transfusion. سێکە بزانە بڵقوشتی وای نییە، تێک نەچۆ ڕەنگوشتی. ئیتر لە some but not all bacterially contaminated product can be recognized. ئەین زۆر هینە هەنێک هەیە نابینرێت. کلۆتێکە کلمپێکە جوان نابینرێت بۆ یەکرێ خلانە ڕووبات. ئێتە transfusion should not proceed beyond the recommendation infusion time کە 4 ساعتە. ئەم قسانی چی؟ کاتێککە تۆ پاشێک لە بانکی خوێن دەرەهێنیت ئەبێ ئاگادابی تا لە ماوەی 4 ساعتە سەرفیکەیت، چونکە لە دوای 4 ساعتە ریسکی bacterial contamination و growth تیا زۆر بێت. بەتایبەتی بۆ شتێکە بەتایبەتی بۆ فرێش فرۆزن پلازما و کرایۆپرێسیپیتێت ئەم شتە زۆر ڕاستە بۆ مۆزوعی ترانسفیوژن تایمەکە، چونکە ئەمانە دووبارە گەرمەکرێنەوە، خوان چۆڵین ساردن تۆزە چۆڵی گەرمیانەکەینەوە ئەگەرا باسیکەین گەرمەکرێن لەو گەرمکردنا بێ زوو سەرفیکەیگنا تووشی bacterial contamination ئەکرێ ببێت. وەرە بۆ transfusion related acute lung injury. طبعا acute lung injury یا acute respiratory distress syndrome مۆزۆی ئەوە ئەکرێ هۆکاری زۆر بێت. یەکی لۆکارەکان بیتر لە transfusion related کە ترالی پێوتێت. ئەمە clinical diagnosis of exclusion، چکە تۆ کاوەکو وتم acute lung injury هۆکاری زۆرە، تۆ بێ ئەوان تلا بێکارەکان اینجا هۆکارە مێنێتەوە. اینجا طبعا exclusion ئەمە ڕاستی خۆی وانە، چکە تۆ کەسێک تا transfusion پێیاوە و تووشی مەبێت قابل هۆکارەکە چییە؟ ئیتر لێ unbilaterally symmetrical pulmonary edema. ها مۆزۆی pulmonary edema جاوە بێ لە ئەکسرەیشا سێریکەیت. ئێسترا پرسیارێکم نانە پرسیڵ نێکین بە پرسیار یەکێک لە فایندینەکانی pulmonary edema کە زۆر گرنگە بیرمە پۆینە مەرحەلە 2 خوێنمان بێتی بلە bat wing appearance، bat wing یان butterfly appearance. ئەو شتم بیرمان بلە خۆیەوە. hypoxemia during developing within 2 بۆ 8 ساعات after transfusion. ئەبێتەوەی hypoxemia ئەو شتێکی باش نییە. کۆزەکە interaction between patients white cell antigen and donor antibody یان بەعکسۆ. باشە مانجمنتەکە symptomatic support for respiratory distress include oxygen administration and may require intubation and mechanical ventilation. باشە هەناسەی دەستکردنی symptoms generally resolved بۆ 24 بۆ یعنی لە ڕۆژ ڕۆژە شاکە بێتەوە ئەگەر حەلێکی بۆ بکەیت. ئامەش ڕسمێکی زۆر جوانە پاتۆجێنسی acute lung injury. وڵای خۆم ناگرمە گەر نەچم سەر ڕسمە، ڕسمێکی بەڕاستی جوانە ئاوەرە ڕۆبینسەوە ڕسمە ئەو ڕسم بینیوە. ها گەردی قەت بێ ئەمە هینە ئەمە مۆزوی ڤایتەمین دیە پێشتر سێشم بۆ کردووە. ترالی هەستەکەم لە هی نابێت لە ئاشینەکان ناوزەم هی مۆزوی لەنگ. گەردی قەت بێ ئەڵێ چی؟ هاڵێ conditions associated with development of acute respiratory distress syndrome. یان شتم لێ acute lung injury کێشفەق فەرقینە. ها acute lung injury یان acute respiratory distress syndrome. ترها infection physical injury نازم inhaled chemical hematological. transfusion associated lung injury ئەو ڕسمە چەند جوانە. ئەی هاوار ئەم ڕسمە چەند کوالەتی بەرزە. من زۆر حەزمشتیا کوالەتی بەرزە. ئەمە normal alveolus سەوزە ئەمە acute lung injury هەر ئەوەنەی کە نیوترۆفیل هاتە ناوازعەکە تەواو پرۆتی سایتۆکاین reactive oxygen species نازم بۆچی نیوترۆفیلۆنە دژی ئالڤیۆلایە
ئەو لە ئینفەزیماشە هەر ئەو ئێلاستەیزەی نیترۆفیلە وەزعەکە تێکات بەرحاڵ مۆزوعی transfusion associated circulatory overload أو موضوع volume overload دكيا patients with cardiopulmonary disease and infants are at risk of volume overload especially during rapid transfusion أقدر تو بخيراي بيت risk ويان هي إذا pulmonary edema develop primarily بهوي أو volume excessive or circulatory overload أبتو هي edema باشا لا edema كش باوتيرن pulmonary edema أشكري peripheral edema بلام أو توزيق خطر ترى management دكا stop transfusion administer oxygen أجا بيسكات legal diuretic أما لا يخوم عليه لازيكس باشا موضوع يعني لوب دايرتيك في الروسامايت أدرى prevention avoid unnecessary fluid and use appropriate infusion rate بخيراي مية appropriate infusion rate بكايبنا أما immediate طوابو what about delayed hemolysis باسي ناكات allo immunization باسي كاتشكو موضوع دايكو موضوع women of childbearing age in the transfusion associated with graft versus host disease هاويكا خانەکانی لیمفۆسایتی ناو دۆنەرەکە یا ئۆرگانەکانی ڕسیپیانتێکەشکێنێت ئەوەش باسەکات ئیمینۆمۆدولەری ئیفێکت iron accumulation و iron accumulation لە مۆزۆی تھالاسیمیا باسمان کردووە infectious disease transmission ئێساوانش باسەکەن کاتێکم دانە allo immunization پێویست ناکات دووبارەکەمەوە patient experiencing allo antibody formation are asymptomatic the allo antibody is discovered at the time of pre-transfusion testing appropriate antigen negative blood will be supplied يعني أما خوي كم رواية أمشتا تشكوتو هاوتمان clinically significant antibody پیش أو پیش يعني pre-transfusion نكات تيست أكين أجر زني من clinically significant antibody من هي antigen negative blood unit لبلد بانك دواكين كيش يقوم يروز نكات بس prevention كمان مهمة prevention كا all immunization to the D antigen is prevented by provision of RH negative blood بو RH negative patients موضوع hemolytic disease of newborn. This is important for females of childbearing potential as these antibodies can cause severe hemolytic disease of newborn during pregnancy. موضوع transfusion associated graft versus host disease ويكا occurs كذا donor lymphocyte كان in cellular blood product engrafted in the susceptible transfusion recipient. للريسيبينت كيا أواني دونركا هيرشكن يعني هيرشكن صار شانكاني recipient. These donor lymphocytes proliferate and damage target organs بتبدي شوية bone marrow, skin, liver and gastrointestinal tract دمشتكي باش نية. Clinical syndrome comprise fever, skin rash, pancytopenia, abnormal liver function, diarrhea وفيتلا اللي صارت كيسة كنا. بويا قدرت كيا قدري هو أي شوني أمشت حالكين موضوعي irradiation أما هاتش أنا أخوي لا هني شباب سمعوا لا موضوعي immunity هات كاتي كمانو irradiatekي بلان بو موضوعي لوكيميا باشتر وابو irradiatinakي چونك graft versus leukemia effect شيء هابو كاتها قدي قبي أمش مان هيل أقدر قبي هاوتمان modification بلت product كاتها كرسيكي irradiation تيسل كم كيتو risky tissue نظام graft versus host disease كم كيتو طوابة هستقم طوابة لزمانه إتر أمامه what about infectious disease transmission رلا all whole blood and apheresis donation should be screened for evidence infection prior to the release of blood and blood components for clinical or manufacturing use screening كا ببي إماني خواروي and infection خواروي ولكام شونيشا وقولمان ببي ناوتشيك لكويا شيء زور باوا برام HIV ضرورة hepatitis B و C ضرورة syphilis زور مهمة أنا زور سرشينو دكتور شرون الدواكات screen for donation of other infection malaria Chagas disease human T-cell leukemia نازم T-cell leukemia virus should be based on local should be based on local epidemiological evidence أو مهمة يعني epidemiology نخشنا لكي أزورا ما بي أو بيكا investigations required in blood transfusion reaction طبعا لو تم ملزمين وين مدام راسي دكتور كان زور حزن لي خال بينه خال هستا كم لازم جاي بشوله بيبرا خال بني زور هات بيو اسببنا سلايدا دكتور لي خالتي يعني من حزة كم خال بينه على عادي enumerate investigations required in blood transfusion reaction عادي أو investigation ما بجمرة يك دو سيتشوار أو على دوان ما بجمرة most severe reaction occur because of clerical errors خطأ خلقه إما كفيزيشن ونظام إيش كان خين خطأ إما كناتوين handling donor recipient blood specimen كين. Therefore, it must be established that the identity of the recipient is the same as that on the compatibility label. أبي أقدر أشتغل بيت. كاتب بقولي خالي كم recipient donor جوان handling بكورتي. Do unity blood
يعني donor blood and post-transfusion sample of the patient's donor should be sent for laboratory who will check. طبعا كاتك نريبو laboratory بوشيخ A B C D E. Repeat the group on pre and post transfusion sample and on the donor blood and repeat cross match. بويك هيج غلط نكيد. Do perform a direct antiglobulin test on the post transfusion sample بموضوع clinical significant antibody. سه check plasma بو hemoglobinemia. 4 perform test بو DIC. 5 كوتاي examine the donor sample directly for evidence gross bacterial contamination. set up blood culture والسلام. اما اوانيه كالتاخيقيا donor blood كانري بويك حيتش كشكل نبي investigation زمان. خالص يمر post transfusion sample of urine must be examined for hemoglobinuria. دواي اويكا تو transfuse يكيد أبيع قدر يورين بيت. أهم موضوع الدارك يورينكا بهوي وثمان هيموغلوبينوريا. خالص normally in the absence of positive finding the patient's serum is examined pinch for days later for red cell or white cell antibodies. كاتها تكايا investigation أنا بزانه. لبيشاو لدواي شكاتك داخل يكيد. يعني investigation أنا هل لسرتاو كتو خيونك ورقري وحتاو كو أخيدنا نخوشكو دواي كالرياكشنيش بشان بعد حموي بكورتيكي investigate بقتو هيج لدست ناروت. خاله اوف ام سلايد دكتور كان يوت ام سلايد يعني immediate management suspected transfusion reaction شون جابيتو why the transfusion بينا باش كاتك تو reaction گمانكيت. دو تشيكي فايتال ساين كا. سي مينتيني اي في اكسس كا. جا دكتوران كا اوا بخالبندي تخوارو دانا تو خوا مالي stop transfusion record sign and symptom collected blood خال ورخوارو. check vital sign, maintain IV access, check the right back has been given to the right patient, notified blood bank, record sign and symptom, record management to investigation of transfusion reaction, collected blood to urine sample. خال ورخوارو. اما بريتي ولا موضوع adverse reaction لرا بس سلايد كوتاي بملزمه كمان امش موضوعي blood product. طبعا رسمك هي الهيماتولوجيا اگر لم تيكلنا بسيرشن بوكر هيماتولوجيا كام بلاد جروب ترانسفيوجن بلاد برودكت. موضوع بلاد برودكت رسمي كتير جوانا بلا مو بلام زور جواني براسي تو ابيك ايديات هبل سريك تو شون بلاد جاء كيتو بوبيك هاتكاني حتى وكتو وينيك لين لمش تاخذ النبت من هذا صبلم كرايو بريسيبيت حتى هذا صبلم فريش فروزن بلازما امارك وشي منتو تو وينيك لمش تانية اما شتيكي جوانا براي من براسي بويك الاشتغال تيبقي بجواني اما اگر امتان ويست خطان اگر ام ملزمنا لابو ملزمه موضوعي كلينيكال هيماتولوجي سيري بكن بلا من خوم امين ينجانت بيجوانترا زور براسي جوانا. types of blood product كاتك تو الي whole blood ايم بكاسك platelet تيايا بلازما تيايا red blood cell تيايا لصا 55 مثلا بون red blood cell عفوا سوري بوصل لصا 55 red blood cell لصا 55 بلازما انا تو راسم كر لصا 55 بلازما لصا 55 red blood cell لصا يكيش platelet اسا قد يقد بكاتك تو جاكيتو اگر بس blood red blood cell جاكيتو او بيوتري pack red blood cell تواو كاتك كمنتم لمزمكا باك درد بلسل تو بزانك اما لرد بلسل بيكاتو بلازما شي اكري كم تيابت اكريتي بس كما زوزو كما اما رك بيور رد بلسل ما بيستوى امي املا شي منتو امي املا بلازما و بليتلت بيكو منتو اسا اگر تو بليتلت جاكيتو قد يحتاج بس بليتلت جاكرتو ويان كتو يعني بلازما كو جاكردو امي كجاكردو ببروسي فريزينغ أروى كيسا حالين كتو صار ذكر بيوتري فريش فروزن بلازما إنجا إسا كتو دي قدبي باشا بلازما إنسان شي تيايا فايبرينوجيني تيايا فون وولبران فاكتوري تيايا all clotting فاكتوري تيايا كواتا مادم all clotting فاكتوري تيايا إما كريا هنك كلوتين جاب كينو إسا أكري أم فريش فروزن بلازمايا باشا دويا كاتك بكارينين لبريكا بستويتي ثو يعني جرمي كينو باشا هو كاتك جرمي كينو كاتك ام فريش فروزن بلازما جرمي كينو لم جرم كنا هنك بيكاتو بروتيني ناو بلازما كأنيشة او نشتنية بي او تريشي بيوتري كرايو بريسيبيتيت بتابتي تشين كأنيشن فايبرينوجينا كاتك بس كينو فايبرينوجين بو ريبليسمنتي عفوا كرايو بريسيبيت بو ريبليسمنتي فايبرينوجينا ترتو تيجيت فون وولبران فاكتوري تيايا
فاکتەری 8 فاکتەری 13 ئەمە کرایۆ پرێسی بێت بەڵام ئەگەر تۆ گەرمی نەکەیت باشە فراکشنیت پرۆتین هەنێک پرۆتین لە جاکەیتەوە ئەها 4 فاکتر پرۆترۆمبین کۆمپلکس لە مۆزوعی وارفارینە کاتێکە باسمانە کرد ئەمان و کاتێکە تۆ گەر وارفرن چیە کرد ڤایتەمین کەی بلۆ کرد ڤایتەمین کەی بەرپرس بوو لە دروستکردنی فاکتەری 2 فاکتەری 7 فاکتەری 9 فاکتەری 10 ئێمە ئەم پرۆترۆمبین کۆمپلکسە کە بێترێ 4 فاکتەر PCC لەم چوارە پێکاتووە لە بابەتی جۆگوچۆمڵی ریڤێرسەلی وارفارینە باسمان کرد بە هامان و ئەگەر هاتوو بلیدینگی لەگەڵا بوو ئەم 4 ریڤێرسەلەکەی بوو کە ئەم 4 فاکتەر ئەم 4 فاکتەر PCC8 یان بوونە ڤایتەمین KP8 کاتە بە کورتەکەی من نامێت بچمەدیتەوە بەس ئەو نەبزانە کە تۆ بڵەت چۆن ئاواتجیایەکەیتەوە چۆن ئاواتجیایەکەیتەوە چۆن پلەیتلێتی لە جاکەیتەوە چۆن فرێش فۆزم پلازما ئەگەر گەرمیکەیتۆ شت ئەنیشێ ئەگەر نازانم پرۆتینی لە جاکەیتۆ چی دەرەچێت ئەمە ڕسمێکی زۆر جوانە بەڵام کوتەمەکری ئەمەش هەبێ لەرەیە ئەمەش شتێکی جوانە بۆ منە پلەیتلێت فەریسمان هەیە مەسەڵەن چوزانم فرێش فرۆزن پلازما ئەگەر گەرمیکەی بۆ نمونە یان فراکشنیشنی بۆ بکەیت بۆ نمونە ئیتر ئەمە بۆ کوتم ئەمە زۆر جوانێ بەڕاستی بەرحاڵ ئێستا گەری قەدیمە چیمان هەیە ماسیف بڵد ترانسفیژنمان هەیە پێناسەیەکە بۆت چییە و اینجا ئیندیکیشنەکەی چیە لە ڕاستی ئەوەی کە بێت تۆ لە ئیمتیحانە زیاتر لە هەڵبژاردن و لە پێیپەری ژەگەر هاتنەوەی هەیە لە هەڵبژاردنە ئەڵێ بۆ منە کەسێک با بڵێن کیمۆتێراپی بلیدین پرۆسس یا بۆ سێرجری کاملەوەی خوارە باشترینە پلەیتلێت ڕێد سێڵ فرێش فۆزن پلازما بەم شێوازە یان بۆ نوێ ڤۆنول براندزیز لە ڤۆنول براندزیزە کاملەوەی خوار و ئیسفادەی لەکەین بۆ نەکرایە پرێتی بێت یا بۆ ئابۆ شازە یان ئەشکرێت لە پێپەری دۆ بێتەوە بڵێ فرێش فۆزن پلازما دوو ئیندیکیشنەوە بنووسە ئەمە بەسە ناخوێندنەوەی و مێژ بەسە نایخوێنمە لە ئەدەڵتا ماسیف بڵد ترانسفیژن شتێکی بۆترێ لە مناڵە شتێکی پێدرێ لە گەورەیە یا ئەوە تا دیفایند ئەس ریپلیسمنتی لە 1 لیتر بڵد ڤۆلیم لە 24 ساعتە یان لە 150 بڵد ڤۆلیم لە 4 ساعتە 24 ساعت لە لیتری زیاتر یان لە 4 ساعتە لە 150 جسمی خۆی بۆ نەگەڕێمە سبیکن بۆ ئەدەڵتێک 70 مل پێر کیلۆگرامێک ئەوە ئەدەڵت بڵد ڤۆلیمە ئەپرۆکسیمەتلی ئیتر مەسە بۆ نەگەریمە حسێمان نەکرد وەختی خۆیمانەوە گەرەبێمە 70 کیلۆگرامێکمان هەبووە لە تیپیکال میلێک ئیترەمە لە 160 ئاو بوو کاتێک کەڕتمانە کرد شتەکە تقریباً 42 لیتر دەرەچوو ئیترگەر تۆ لە ماوەی 4 ساعتە لە 21 لیتر دەتر بێ ئەوە ماسیف بڵد ترانس تێبگەن لە قسەکە خۆدان بەکوتەکەی 70 مل پێ کیلۆگرام لە مناڵە it can be defined as transfusion of چی 40 مل پێر کیلۆگرام دەتر ئیتر بڵد ڤۆلیم in children over 1 month old is approximately 80 مل پێر کیلۆمتر کاتە لە مناڵێک لە یەک مانگ زیاتر بێت بۆ شێوازێ لە گەورە بێت بۆ شێوازێتر ماسیف ترانسفیژن occurs in setting وەکو severe bleeding بەهۆی ترۆماوە ruptured aortic aneurysm surgery and obstetric complication کاتێکە تۆ بلیدینێکی زۆرت هەیە تۆ لە بلیدینەکەیە ڕێد بڵەسە دەرەسەیت تۆ لە بلیدینەکەیە پلازما دەسەیت تۆ لە نازانم مینەکەیە پلەیتە دەسەیت کاتە تۆ هەموو کۆمپۆننتەکان لە دەسەیت پێویستەکە تۆ هۆڵ بڵات بیت پێویستەکە تۆ هۆڵ بڵات بیت کاتە تۆ گەردی قەت بیلەرەیە مۆزوعی هۆڵ بڵەتی باس کردی بێت بۆ نمونە بڵێ بۆچی ئەین گەریقەبی ماسیف ترانسفیوژن پرۆتۆکۆلەکە مەسەن بۆ نمونە 1 یونیت لەوەی 1 یونیت لەوەی 1 یونیت لەوەی بڵەت لۆس هیمۆرهەجیک شۆک بەرحاڵ ئەوە باش بازۆ کاتی پێنۆک ژنو باسیکن ئەتر گۆڵ to the management of massive transfusion include early recognition of blood loss یعنی ئاسان بیناسەرەوە ئەمە گۆڵی مانجمنتە ئەمە ئیندیکیشنەکە هاگەدار بێ ئیندیکیشنەکان ترۆما ڕەپچەرد ئاهۆشتە نەزانە ئیتر لە یەکەم جە بڵد لۆسەکە بیناسەرەوە maintain tissue perfusion و oxygenation چونکە تۆ کاتێکە بێت هۆی ینی کە تۆ بڵەت لەدەسەیت لە هەمان کاتە بێتە هۆی ئەنیمیا بێتە هۆی هایپۆتێنشن ئاینی هایپۆکسیا ئەبێت و ئەمانە هەمی ریستۆرکیت ئەو بڵد ڤۆلیم و هیمۆگلۆبین هەر بووی لە شەباسی هیمۆگلۆبینت بۆکە مۆزۆکە ئەنیمیا هیمۆگلۆبین هایپۆکسیا تیشو دلیڤری ئیسکیمیا ئەنیمیا باشە ئیتر arrest of bleeding include with early surgical or radiological intervention ئەمە ماسیف blood transfusion کۆتێ پێات وەرە بۆ red packed red cell ئیتر description the remain red cell mass after most of the plasma is removed
called packed red cell unit كا هيماتوكريتكي حفتا بو 8% red cell are often called packed red cell or packed RBC. The volume is about 640 ml in average adult يك unit ريزي هيماتوكريتكا بالأساسي باشا. Other indication again red cell are used for increasing red cell mass and thus oxygen delivery in patients who are severely compromised by anemia. أكري أو أنيمياش بهوي hemorrhagic بيت. What about platelet? إترمالية description one platelet considered is derived from the one unit of donor blood. Either single donor platelet phase can be used to harvest platelet. Either one unity single donor platelet is equivalent to pinch بوشش platelet considered. أما زو مهمنيا indication كم مهمة. عليه بوشي indicate كيت. فلانشت بوشي. بو chemotherapy. بو bleeding process. بو surgery. Fresh frozen plasma ما derived from one unit of donated whole blood. هذا اللي شو وري كلابه. هاي الرسمية كيسلا بشان لا وي مزمي نينجا بشان ميان. Average volume do solve بسبنج 1 unity AFFP can raise coagulation factor by the pinch بو هشت and fibrinogen by the 15 ملغ per deciliter. سيكت شون اگر تو بعام coagulation بعام بيوت اتوين بكاري بيني fresh frozen زور يعني شتيجي تشاكو عالة. باشا بلان بو ريفرسال باشتر ويا بو ريفرسال 4 فاكتور كا بكايبنيت باشا. It indication limited should only be used when there is documented coagulation defect that can be corrected by a reasonable amount of fresh frozen plasma. بونا factory pinch factory بونا يانزا DIC reversal of warfarin بزو كوت من reversal warfarin باشتر بتشوار فاكتور كا بيكيت أكري بوش بيكيت باشا. يعني massive transfusion. إذا cryopreserved كوتاش تكالي derived from one unit of هالي derived from يك unity fresh frozen plasma that is thawed جرم كراتو at 4 degrees Celsius. The precipitate is resuspended with 10 ml of saline of or fresh frozen plasma and refrozen for storage. يك unit contain at least 150 ملغ fibrinogen كواتبو fibrinogen cryoprecipitate باشتر وقلا فريشن فروزن بلازما والله ما قلتو cryoprecipitate نبو أكري أمش بكابيني بفايبرينوجين بلام خوي درجة كم باشتره. إتراليا هاشتا يونت لفاكتوريا شتايا along with von Willebrand factor. إذا indication كان useful to quickly بخيراي raise fibrinogen level. مش بكاريت بون لحالتي DIC تو fibrinogen consume كيت بويا كريبا كايبت. إتر in the fibrinogen level in the patients with DIC or massive transfusion with hemodilution for يعني von Willebrand disease كاتها قد يقضي أويك اللبين أمدونها بجبو DIC بو باشتر كرايوبريسيبيتا أميجا كريبا كايبت أم برتبولا لكتشري كوتاي هي ودار استفادة لكريبت هيماتولوجي كوتاي بي هادو كمان زما هاني بابتي ترما ولا سر الصور صحيح كان بس أويك بيويز بو أيو لخدمتها نابم أما بو شامان لفن صاحبته بهواي درجة بس.